بێگومان دەزانن لە سیستێمی فێرکردنی ئێستا و سیستێمی دروستی فێرکردن بۆ منداڵان هەوڵەدرێت کە ئەو شێوازە تیۆریەی جاران پەیڕەو نەکرێت و هەوڵ بدرێت بەپێی وانەکان بەپێی توانای منداڵەکان شێوازی و هەروەها تەکنیکی تایبەتیان بۆ بەکاربهێنن بۆ هەریەک لە وانەکان جا زمان بێت جا بیرکاری فیزیا هەریەک لەم وانانە هەوڵەدرێت بە شێوازێک کە بۆ منداڵەکە گونجاو بێت و منداڵەکە حەزی لێ بێت بەو شێوازانە فێر بکرێت جا ئێمە لە تەوەری یەکەمی بەرنامەکەی ئەمڕۆمان میواندارێتی میوانێکی ئازیزمان کردووە ئەو باسی ئەوەمان بۆ کات چۆن ئەم تەکنیکانە بۆ منداڵان پەیڕەو بکرێت بۆ نمونە هەر زمانی دووهەم چۆن دەتوانیت فێری منداڵەکەتی بکەیت چۆن دەتوانیت لە لای شیرینی بکەیت بۆ ئەوەی کە ئێوەش زیاتر لەسەر ئەم تەوەرە بەرچاوڕوونیتان هەبێت و بزانن بە چ شێوەیەک ئەکرێت منداڵ فێری وانەکان بکرێت، ئەڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان لەم بەشە خاتوو شناویە محەمەد کە بەڕێزیان بەڕێوبەری پەیمانگایەکی فێرکاری و پیشەیین لەگەڵ ئەوەی کە عەزێتی کێشاوە لەگەڵ خۆیا گوڵی هێناوە بۆ بەرنامەکەمان هەرچەند وتەکانی خۆی گوڵە زۆر زۆر سپاسی ئەکەین بەخێراتنی ئەکەین. زۆر سپاس بۆ ئێوەش سپاس بۆ میواندارەکە و بەیانی ئێوە و بینەرانیش. پێم خۆشە خاتوو شناویە هەر سەرەتا لەمەوە دەست پێ بکەیت کە زۆر جار لەو شێوازە کۆنەکەی فێرکاری کە بەداخەوە ئێستا زۆر جار هەر ئەبینین لە کۆمەڵێک لە مەکتەبەکان بۆ منداڵەکان پەیڕەو ئەکرێت ئەکرێت چی بکرێت بۆی کە تۆ هەر وانەیەک بێت کە فێری منداڵەکەت کرد وانەکە لە لای شیرین بێت ئەبێت چ گۆڕانکاریەک هەبێت ئەبێت چۆن ئەم حەزە لە مناڵەکە دروست بکرێت بۆ وانەکان؟ بێگومان سوپاس بۆ میواندارەکەتان بەیانی ئێوە و هەمووانیش باش بێت خۆی چەمکی پەروەردە چییە؟ پەروەردە کۆمەڵێک دیسپلین و پرەنسیپە کە کاری پێ ئەکرێ بۆ ئەوەی تۆ پەیامێک بگەیەنیت بەو بەو کەسەی کە لە بەرامبەرتایە بەو شێوازە ڕای بهێنی ئەمە ڕاهێنانێکە جا لە سیستەمی پەروەردەیە پێویستە دوو شت ڕەچاو بگیرێت، دوو شت لەبەر چاو بگیرێ، یەکەم حەز و خولیای تاکەکەسی، دووەم ئەو ستانداردە زانستیانەی کە پێویستە بگات بە بە فێرخوازەکە، بە خوێندکارەکە. لە سیستەمی پەروەردەی تازەیە تەنها ناکرێ ئێمە لەسەر ڕێگا تەقلیدیەکان بڕۆین و تەنها ئەوەنەی کە مامۆستا سەنتەر بێت لەناو کڵاسا. کۆمەڵێک شتمان هەیە ئێمە کۆمەڵێک پێوەرمان هەیە بۆ ئەوەی کە چۆن بتوانیت management کۆنترۆڵێکی بەقوەتت هەبێت لەناو کڵاسەکەیە ئەگەر تۆ وای دانیت کە تەنها خۆت سەنتەر بیت لەناو کڵاسا وەکو مامۆستایەک ئەوە با بڵێین شێوازێکی ڕێکوپێک و منەزەم و سەرکەوتوو نییە و ئەگەر ئەم کۆنتڕۆڵە بەیتەوە دەست تەلەبەکان خۆشیان بە تەنیا ئەمەش هەر سەرکەوتوو نابێت لەبەرئەوەی زانیارە گشتیەکە لەلای تۆیە تۆ پێویستە سەرەتا شتێک بەو خوێندکارە بڵێیت ئنجا ئەو لێت وەرگرێ بەڵام باشترینیان چۆنە باشترین ڕێگایان چیە کە هەم مامۆستاکە سەنتەر بێت هەم تەلەبەکەش سەنتەر بێت و ئەشتوانرێ گۆڕانکارێکی تیا بکرێت SS مان هەیە SS واتە student student ئەو کاتە تۆ مشارەکە بە تەلەبەکان ئەکەیت ئەمە کەی کاتێک کە تۆ دەورەکەی خۆتت تەواو کردووە شتەکانت بۆ ڕوون کردۆتەوە ئەو کاتە خۆیان ڕۆڵەکە ئەیتەوە بە خۆیان ڕۆڵی student student خۆیان ئەبنەوە بە مامۆستا من تەسەورەکەم ئەمە هەر ڕەئی شەخسی خۆم نییە، ئەمە بەپێی توێژینەوەکانیش هەر وا ئەنجامەکەی دراوە بە دەستەوە کە سەرکەوتووترین ڕێگایان یەکەمیان ئەبێت Teacher Student Teacher Student یانی بەو شێوازە تۆ قسەکەری بەڵێ مامۆستاکە شتەکان ڕوونەکاتەوە. دواتر ئەی ڕۆڵەکە ئەی تۆ ڕۆڵەکە ئەبەخشیتەوە بە خوێندکارەکە دواتر مامۆستا زیادە ئەخاتە سەر قسەکانی دواتر تەلەبەکە خوێندکارەکە دووبارەی ئەکاتەوە و دووبارە با بڵێین ڕۆڵی مامۆستاکە ئەبینێت و شتەکان زیاتر وەرەگرێ. باشە ئەمە پێویستی بە هەماهەنگی هەیە کە بتوانن هەم ئەو پەیوەندیە دروست بێ مامۆستا لەگەڵ خوێندکارەکەیا بۆی کۆنتاکتێکی باشیان هەبێ کە بتوانن زانیاریەکان بە باشتر لە یەکتر وەربگرن ئێوە کە کارەکەن لەو پەیمانگای خۆتان بە پێی قۆناغەکان چۆن مامەڵە لەگەڵ منداڵەکان ئەکەن و ئەو بابەتانەی کە پێشکەشی مناڵیەکان یەکەن بە پێی قۆناغەکان ئەبێ گۆڕانکاری تیا بێ لە هەموو پێشکەشکردنێکیشا تۆ چەنە زانیاریەکی باش هەبێ ئەبێ هونەرێکی دەربڕینە هەبێ کە چۆن ئەم زانیاریە ئەگەێنی بە مناڵەکە ئەم بابەتانە ئێوە لایەوە چۆن کاری لەسەر ئەکەن؟ ئێمە لە پەیمانگەی مات. سەرەڕای ئەوەی کە لایەنە زانستیەکەمان زۆر بە شێوازێکی ئەکادیمی و پرۆفێشناڵ بەڕێوە ئەڕوات و لەسەر ستانداردێکی جیهانی و نێودەوڵەتی ئێمە مەنهەجمان داناوە جیاواز لە هەموو با نەڵێن شوێنەکانی تر جیاواز لە هەموو پەیڕەوەکانی تر ڕاستە هەمان ئەو بابەتانە ئەخوێنرێ کە لە خوێندنگە حکومیەکانا ئەخوێنرێت بەڵام بە شێوازێک دامانڕشتووە کە تەنها لە مەکتەبە نێودەوڵەتی و نمونەیەکانی شارا تەنانەت تاقیکردنەوەکانیشمان جیاوازە تەنانەت ئەو شێوازەی کە ئەدرێتەوە ئەو شێوازەی کە ئەدرێتەوە بە مناڵەکانیش جیاوازیەکی هەیە تەنها لایەنی زانستی زۆر گرنگە کە لایەنی زانستی و لایەنی پەروەردەیی باڵانسێک ڕابگیرێ لە نێوان ئەم دوانەیە بۆ ئەوەی کە هەم خوێندکارەکە خولیایەکی وای بۆ دروست بێت کە ژینگەیەکی وای بۆ بخولقێنرێت کە ئەمە تەنها شتێک نییە بابەتێکی زانستییە و پێویستە بە مێشکی مناڵەکە بگا بەڵام کەشەکەشی لەبار بێت کەشێکی پەروەردەیی وای بۆ بڕەخسێت کە توانای ئیستیعاب و وەرگرتنی باشتر بێ. ئەم کەشە مەبەست لێی چییە کە بۆی گونجاو بکرێت، بۆی لەبار بکرێ؟ زۆر دروستە پرسیارەکە و چۆن بتوانین کە کەشێکی پەروەردەیی لەبار بۆ خوێندکارەکانمان بڕەخسێنین؟ ئێمە پەیامە سەرەکیەکەمان چییە؟ گەیاندنی زانستەکەیە، بەڵام ئەو ڕێگایانەی کە زانستەکەی پێ ئەگا زۆر گرنگترە وەک لە خودی زانستەکە خۆی. یەکەم بێجگە لەوەی کە تۆ بابەتە زانستیەکان ئەگەیەنیت بە مناڵەکە، حەزێکی وای بۆ دروست بکە کە ئەم زانستە بە شێوازێکی نوێیە، بۆ نموونە ئەگەر من بە مناڵەکە بڵێم سێ دۆخمان هەیە، دۆخی مادی و دۆخی ڕەقی و شلی و گازیمان هەیە، وەکو وەکو خەیاڵێک ئەکەوێتە بەر چاوی ئەم مناڵە، بەڵام ئەگەر تۆ ڕێگەیەکی جیاوازی بۆ بەکاربێنی، ئەگەر بیهێنیتە ناو لابێکەوە پێی بڵێیت ئەمە زەیتە، بەڵام ئەمەیان سەهۆڵە، ئەمەیان هەڵمی ئاوە، وەرە تاقی کەرەوە، وەرە با بزانین ئەمانە چین، ئەها بە بە بەرجەستەکردن، بە بەرجەستەکردنی مادەکان تۆ هەم activity یەک بە مناڵەکە ئەکەی، هەم زانستەکەشی پێ ئەگا، هەم هەست بە بوونی خۆشی ئەکا کە خۆی تاقیکردنەوەکە ئەکا، شتێکی تازەی کردووە لەو ڕۆژە. کەواتە ئەمە دوو لایەنەیە لە زۆربەی وڵاتانی ئەوروپاش بۆ مناڵ ئەمە جێبەجێ ئەکرێ یانی تۆ چ شتێکی پێ ئەڵێی ئەبێ شتەکە ببینێت باسی داری بۆکەی با دار ببینێت بۆیە چکە ئەمە بەپێی ئەو زانستانە ئەمە لای مناڵ ئەمێنێتەوە زیاتر لە مێشکی دەرناچێت ئێوەش بە شێوازی خۆتان بە نایبەتی مامۆستای وەکو ئێوە کە ئەمڕۆش دوو کتێبتان هێناوە کە دوو کتێبەکە خۆت دادناوە ئەو شێوازی بەڵێ خۆ داوناوە نووسینی خۆتە بە کۆمەڵی وێنەی جیاوازەوە ئەم کتێبانە تا چەند ئەتوانێ بە شێوەیەکی باش سوود بە مناڵ بگەیەنێ و ئەو هونەرەی تۆ چییە جیاوازتر لە مامۆستایەکی تر کە مناڵ زوو تێبگەیەنێت؟ بەڵێ عەفو پێش ئەوەی باسی ئەوە بکەم ئێمە سێ جۆر کەسایەتیمان هەیە نەک هەر لە مناڵا لە مرۆڤ خۆشیە یەکێکیان پێی ئەوترێ visual واتە بینۆک ئەو کەسانەی کە بە بینین کاریگەر ئەبن، ئەوەی تریان دانەیەکی تریان پێی ئەوترێ بیستۆک، واتە هەتا شتەکە نەبیستێ وەری ناگرێ. دانەیەکی ترمان هەیە، جۆرێکی تر لە مناڵمان هەیە پێی ئەوترێ هەستۆک، هەتا خۆی دەست بە بەرجەستەیی، بە فعلی، دەست بۆ شتەکە نەبا تێناگات. مامۆستای سەرکەوتوو ئەبێ ئەمە ڕەچاو بکات، ئەبێ ئەمە لەبەر چاو بگرێ. کاتێک کە لە پۆلا قسە ئەکات تەنها لەسەر بۆردەکە، ئەگەر بەس لەسەر بۆردەکە شت بنووسێ، تەنها ئەو مناڵانە سوودی لێ وەرەگرن کە بینۆکن. بەڵام ئەگەر تەنها ئەگەر شتەکانیش بنووسێ لەسەر بۆردەکە و دەنگیش بەکار بێنێ، دوو جۆر مناڵ ئەتوانێ سوودی لێ وەربگرێ، بینۆک لەگەڵ بیستۆکەکە. بەڵام ئەو کەسەی کە ئیلا ئەبێ خۆی دەست لە شتەکە با هیچ سوودێکی لێ وەرناگرێ. چۆن ئەو کەسانە دیاریەکەن؟ ئەو کەسانە چۆن؟ چۆن وا بکەین کە ئەو تەلەبانەی هەستۆکن engage یان بکەین لەگەڵ مەوزوعەکەیا بانگیان ئەکەین. یانی تۆ لەم حاڵەتەیا هەر سێ تەریقەکەو بەکار هێنا. یەکەم جار دەنگە بەکار هێنا بۆ تەلەبانەی کە بیستۆکن. دووەم جار لەسەر بۆردەکە شت نووسی، ڕەسمی پیشان نان بە data show هەندێک کۆمەڵێک وێنە و پیشان ناون، کۆمپیوتەر بەکارێنی، ئەدەواتی تەعلیمی بەکارێنی، ئەمە بۆ کەسانەی کە بینۆکن. تەواو تۆ پەیامەکەت گەیاند ئەو کەسانەی کە بینۆکن تێگەیشتن لە بابەتەکە. ئەی چارەی ئەوە چییە کە نە بینۆکەکە هەست نە نە ئەو شتانە تەئسیری تێ ئەکا کە ئەیبینێ نە ئەو شتانەی کە ئەیبیسێ یانی ئەبێ هەستۆکەکە. بانگی کەیت بڵێی وەرە ئەمە مادەکەیە خۆو تاقی کەرەوە کە خۆی تاقی کردەوە ئنجا دوانەکەی تریش engage ئەبێت لەگەڵ یەکا و بە متەکاملی تۆ پەیامەکەت گەیاندوە بۆ خوێندکارە. یانی تۆ بۆ وانە وتنەوەیەک ئەبێ هەر سێ تەکنیکەکە لە پاڵ یەکا بەکار بهێنیت. بزەبت هەموو ڕۆژێک مامۆستای سەرکەوتوو مامۆستای باش ئەبێ ڕەچاوی ئەوە بکا کە لە هەموو وانە وتنەوەیەکیا هەر سێ تەریقەکە بەکار بێنێ لەبەرئەوەی کەشی ناو پۆل بە جۆرێکە بە تایبەت بۆ مناڵ. هەموو کەسایەتەکانی تیایە. توێژەرە دەروونیەکان ئەم ئەم جەوی کڵاسیان وەکو باخچەیەکی ئاژەڵان شوپاندووە نەک با بڵێین لە ڕووە لە شوپاندنی مرۆڤ بە ئاژەڵ بەڵام ئەڵێن چۆن لە باخچەیەکی ئاژەڵانە کۆمەڵێک گیانداری جیاوازمان هەیە زەڕافە کەسایەتی خۆی هەیە شێر کەسایەتی خۆی هەیە مەیمون کەسایەتی خۆی هەیە ناتوانیت مەیمونێک ڕازی بکەیت کە وەکو فیلێک هەڵسوکەوت بکە وایە چونکە مەیمون حروکە مەیمون حەزەکا دائیمەن لە بەدارەکانا سەرکەوێت و بەڵام فیل بۆ خۆی بە بێدەنگی دائەنیشێت و حەقی هیچی نییە. جەوی کڵاسیش شوبهێنراوە بە باخچەیەکی ئاژەڵان لە لە ڕووە مەعریفیەکەوە نا لە لەو ڕووەوەی کە کەسایەتیەکان جیاوازن. مناڵێک ئەگەر کارەکتەرەکەی حروک بێت و با بڵێین hyperactive بێ زۆر زۆر جیاوازە وەک لە تەعامول کردن لەگەڵ مناڵێکا کە بۆ خۆی بە بێدەنگی دائەنیشێت و گوێ ئەگرێ ئەبێ تۆ بتوانی کۆنتڕۆڵی ئەم جۆرە کەسایەتیە جیاوازیانە بکەیت و ئاگاداری ئەوەش بی کە کاتەکەت نەڕوات و هەدەفەکەشت بپێکیت ئەمە بەچی ئەکرێت بەو تەریقەیەی کە بۆ هەر یەکێکیان ئەو شێوازە بەکاربێنی کە لەگەڵ کەسایەتیەکەیا ئەگونجێ ئەگەر تۆ زانی ئەم مناڵە hyperactive ە وەرە بیکە بە لیدەر یانی دەورێکی پێ بەخشە کە با هەست بە بوونی خۆی بکا کە وابزانێ ئەم بە سەر ئەوانی ترەوە نەک ئەفزەڵیەت با بڵێین ئەم ئەتوانێ manage ی ئەوانی تر بکا یانی بەڵام لەگەڵ تەبیعەت و سروشتیا گونجاو بێت. بەڵێ ئەو کاتە هەم کاتەکەو بۆ ئەگەڕێتەوە لەبەرئەوەی بێزارە ناکا ئەگەر تۆ داینیشێنی ئەو تەحەمولی نیە ئەو ئەیەوێت وەکو تۆ هەڵ بسوڕێت دایمە بجوڵێ دائیمە لیدەری ئەوانی تر بێ بەڵام ئەو تەلەبەی کە خۆی بێدەنگ و ئاقڵە و ڕێک و پێک گوێت لێ ئەگرێ پێویستی بەوە نییە ئەو کەسێکی هادئە کەواتە تۆ بەپێی کەسایەتیەکان هەڵسوکەوتت لەگەڵا کردن باشە پەیامەکەشت پێکا. زۆر یەعنی باشە. ئەبێ کەواتە شناویا خان با بڵێین مامۆستاکانی ئێمە لەگەڵ ئەوەی کە مامۆستایەتی و با بڵێین زانستەکە فێرەبن لەگەڵیشا تۆزێک لە لایەنە دەروونیەکەوە بناغەیەکیان هەبێت. بە تەئکید وایە هەموو مامۆستایەک ڕائی شەخسی من وایە هەموو مامۆستایەک پێش ئەوەی کە ببێ بە مامۆستا پێویستە ڕاهێنانیان پێ بکرێت لەلایەن کەسانی بە ئەزموونەوە لەلایەن ئەو کەسانەی کە ئیختیساسیان ئەوەیە دەربارەی سایکۆلۆژیەتی مناڵ قسە بکەن چونکە ئەمە ڕاستیەکی حاشا هەڵنەگرە ئەگەر من خۆم با بڵێن خۆم ڕێک و پێک و منەزەم نەبم لە ڕووی ئیشەکانمەوە چۆن بتوانم ئەو مناڵانە ڕابهێنم لەسەر ڕێک و پێکی و منەزەمی بێگومان. ئەگەر من نەتوانم لایەنی دەروونی کەسەکان لێک بەمەوە و لەسەر ئەوە کار بکەم تۆزێک زەحمەت ئەبێت لە کاتی لەو کاتەیا کە تۆ کارەکەیت و لەناو کارەکەیت تووشی کۆمەڵێ ئیشکالات ئەبیت تووشی کۆمەڵێک گرێ ئەبیت کە ڕەنگە بەلاتەوە قورس بێت و ڕەنگە لەسەر شێوازی professional و ئەکادیم بوونی تۆ بکەوێت ئەو ڕاستە کاتە. خۆی بێگومانیش هەمیشە مامۆستای ئەلف و بێ کە هەمیشە وامان وتووە مامۆستای زۆر زۆر تایبەتن ڕاست. مامۆستایەکن کە ئەبێ بە هەموو شێوەکان بەدەر لەو زانست و زانیاری کە ئەیگەیەنێ بە خوێندکار ئەبێ مامۆستایەک بێ هونەرێکی وتنەوەی جیاوازی هەبێ زۆر ڕاست. مامۆستایەک بێ زۆر لەسەرخۆ بێ مامۆستایەک بێ کە ئەو مناڵانەی لەگەڵیان یەکەم شت بە مناڵی خۆی بزانێ ئەنجا توانێت سەرکەوتوو بێ لە کارەکەی خۆیان. بە تەئکید وایە. باسێکی ئەم کتێبانە کتێبەکان. بکەین ئەم کتێبانە لە ئەزموونی خۆتا و لە زانکۆ ئەم کتێبانەت نووسیوە ئەم کتێبانە تا چەند ئەبێتە جێی سوود بۆ ئەوەی ئەگەر ئێمە بە پاراوی زمانی دایکی خۆمان بە مناڵەکانمان فێر کرد ئەوڵ بەین توانای ئەو مناڵانەمان لە زمانی دووەم و سێیەما هەبێت چۆن بتوانین ڕێگەکان بگرینە بەر لە ڕێی ئەوەی کە زمانێکی کە فێر بێت. بەڵێ. با لە ئەزموونی کتێبەکەوە دەست پێ بکەین. فێربوونی هەر زمانێک زۆر زۆر گرنگە لەبەرئەوەی کاتێک تۆ زمانێکی نوێ فێر ئەبیت واتە ئایدۆلۆژیای نوێ وەرئەگریت واتە vision ی تۆ بۆ شتەکان ئەگۆڕێت ئەگەر من زمانی ئینگلیزی فێر بم تێکەڵ ئەبم لەگەڵ سەقافەتی ئینگلیزیە زمانی عەرەبی فێر بم بە هەمان شێوە ئەم سەقافەتە کاریگەری هەیە لەسەر ژیانی شەخسی من لەسەر ژیانی ئەکادیمی من بۆیە فێربوونی زمان باشترین شتێکە کە لە ئێستایا بتوانین فێری مناڵەکانمانی بکەین. من دوو کتێبی نووسراوی خۆمم هەیە دانەیەکیان Improving English Language for Kids ئەمە ئەو کاتەیە کە خوێندکاری زانکۆ بووم نووسیومە ئەمە کتێبێکی با بڵێین booklet ێکە زیاتر گونجاوە بۆ تەمەنی چوار بۆ پێنج ساڵ بۆ ئەو مناڵانەی کە هێشتا نەچوونەتە خوێندنگە، بەڵام ئەتوانن کۆمەڵێک شتی سەرەتایی وەربگرن تا ئەو کاتەی کە ئەگەنە قۆناغی یەک. کتێبی Math Kids World، ئەمە هەر بە ناوی پەیمانگەکەمانەوە کراوە، واتە جیهانی مناڵانی مات، ئەمەیان تایبەتە بە قۆناغێکی stage ێکی بەرزتر، بۆ پۆلی یەک و دووی سێ سەرەتایی ئەبێ. ئەمەیان. پەیڕەو و پڕۆگرامێکی تایبەتە و دیاریکراوە، تەنها بۆ فێربوونی زمانی ئینگلیزی نییە، بەڵام بە زمانی ئینگلیزی نووسراوە. وانەی ئینگلیزی لەخۆ ئەگرێت، وانەی بیرکاری لەخۆ ئەگرێت، بنەما سەرەکیەکان ئەوانەی کە پێویستە بۆ ئەو تەمەنە، وانەی زانست لەخۆ ئەگرێت کە چۆنێتی دروستبوونی شەو و ڕۆژ، مادەکان چین و هەسارەکان، کۆمەڵێک بابەتی جیاواز لەخۆ ئەگرێ. لە هەمووی گرنگتر PSHE مان هەیە واتە Physical Social Health and Education ئەمە کۆکراوەی زانستێکی کۆمەڵایەتیە کە ئەو مناڵە فێری ئەتەکێتەکان ئەکا، فێری بنەماکانی خودناسی ئەکا، بۆ نمونە چۆن لەگەڵ چۆن لەگەڵ هاوڕێکانمانا هەڵسوکەوت بکەین، چۆن bullying ی خەڵک نەکەین، چۆن daily ڕۆتینەکانمان بە باشی بەڕێوە بەرین، بەیانیان کە هەڵەسین لە خەو چی بکەین، ئێواران چی بکەین و. یانی لە ڕاستیا لەم کتێبە مەجالێکیش کراوەتەوە بۆ ئەم بۆ لانی با بڵێین بابەتە پەروەردەیی. کە تایبەتە بە مناڵان. بێگومان. PSHE زانستێکی زۆر زۆر تایبەتە کە لە ئێستایا لە کۆمەڵگە نێودەوڵەتییە پێشکەوتووەکانا کاری پێ باشە. ئەکرێ. لە سەرووی با بڵێین لە لە پێشینەی زانستەکەوەیە، بەشە زانستییەکەوەیە، بۆچی؟ چونکە تۆ ئەگەر ئەو مناڵەت لە لایەنی پەروەردەیەکەوە تەواو ڕێک خست ئیتر لایەنە زانستیەکە خۆی وردە وردە لەگەڵیا ئەڕوات بەڵام زۆر گرنگە کە مناڵ بزانێت تەندروستی جەستەیی خۆی چیە ئەندامەکانی جەستەی خۆی چیە و چۆن هەڵسوکەوتی لەگەڵا بکا زۆر گرنگە لە لایەنە social ەکەوە بزانێت کە چۆن هەڵسوکەوت بکا لەگەڵ خەڵکا چۆن ببێت بە کەسێک کە توانای دەربڕینی هەبێت، مناڵێک بێ پرسیارێکی لێ بکەن بتوانێت جواب باتەوە. ئەم کۆمەڵە شتە زۆر گرنگە بۆ دروستکردنی کەسایەتییەکی بەهێز بۆ مناڵ. یانی ئەوەی کە ئەوترێت مرۆڤ پەروەردە بکرێت ئەمەیان تایبەتە بەو بەشە. ئەم PSHE بەڵێ تایبەتە بە دەستەکانت خۆش. پەروەردەی دەستەکانت خۆش زۆر زۆر کۆمەڵایەتی. زۆر سپاس. زۆر سپاس زۆر دووبارە زۆر سپاس بەخێر بۆ بێی. چەپکە گوڵە جوانە. خۆشحاڵ سپاس بووم بۆ زۆر سپاس. زۆر بەخێر نووسینی بێی. ئەم کتێبانە بە هیوای ئەوەی کە لە سەرجەم کتێبخانە با بڵێن قوتابخانەکان و هەروەها پەیمانگاکانیش سوود لە مەنهەجی لەم جۆرە و شێوازی وانەوتنەوە وەربگیرێت، دووبارە سپاس بۆ زۆر ئامادەبوون. سپاس زۆر بۆ زۆر بەخێر بێی میواندارەکەتان سپاس بۆ تۆ. خۆشحاڵ بووم.